سڵاو خوێندکارانی خۆشەویست لە تەواوکردنی سێکشنی یەکەمی چاپتەری شەشی پۆلی دوانزە لە سیستەمی ئینگلیزی لە بابەتی سێلف-ئیندەکشنین. سێلف-ئیندەکشن ژێکێکی ترە لەو بابەتانەی کە هەروەکو فارادای و لێنز زۆ گرنگە و زۆربەی ساڵەکان لە جنرال ئەگزامینیشن پرسیاری تایەتەوە. بزانین سێلف-ئیندەکشن چییە؟ Self-induction, just like a Faraday's law, is a process of induced EMF in a circuit due to change or due to the variation of its own current. يعني هەر کاتێک لەناو کۆیلێکە لەناو سرکتێکە کەرنت چنج ببێت، ئەنی ئەمە کەرنت ئیندیوس بووە، بەڵام ئەو کەرنتە لە ناو وایرەکەیە یان ناو کۆیلەکە یان ناو سرکتەکەیە چنج ببێ، دیسان ئپسلۆن دەرەچێت. بەم ڕێگایەشە وترێ self-induction لەبەر ناو خودی کۆیلەکە یان لە ناو the coil itself ئەم ڤاریشنە دروست بووە و ئەم ئپسلۆنە دروست بووە. دیسان لێرەش هەر لە دەفینیشنەکەەوە due to change the variation of its own current يعني delta I over delta T epsilon دروسەکە. ئەم نێگەتیڤ هەمانەیە دیسان ئەم نێگەتیڤەش it belongs to length because the magnetic field of the induced current is in the opposite direction to the change that created. و لێرەیە یەک شتی تازەمانەیە کە بریتێ لە L. ئەم ئێڵە یەکێکە لە بابەتە زۆر گرنگەکان کە بریتێ لە coefficient of self-induction کە لە سێکشنی سێش جارێک ترێتەوە ڕێگەمان و بابەتێکی زۆر گرنگە کە بریتێ لە coefficient of self-induction زۆر وریای بن لەبەرەوەی کە زۆر گرنگە و پرسیارمان هەیە بە ئەکیدی کە ئەم کۆفیشنتە لە پرسیارێکە هەبێتریان لە سێکشنی سێ زۆر جار بۆ مەسەلەی دۆزینەوەی سێلف ئیمپیدەنسیان لێرە لە پرسیارەکان داوای coefficient of self-inductionەکە ئەتر یونیت بێ یان هەر بابەتێکی تر بێت. چۆن ئەم حاڵەتە دروستە بێت؟ تەمان لێرە سەرکتێکمان هەیە بۆی بزانیت کە چۆن ئەم self-inductionە دروستە بێ. لێرە کۆیلێکمانەیە کە ئەم کۆیلە ڕبط کراوە بە گەلڤانۆمیتەرێک و پاوەر سەپلایەکەوە یان سۆرسێکەوە و لەگەڵ ڕیۆستاتێک. ئەم ڕیۆستاتە بۆ توی خوێندکار تازەیە. ڕیۆستات بە مانای variable resistorێت، یعنی ڕێزیستەنسێک تەیە کە ئەتوانی بیگۆڕی چێنجی کەیت. خۆتە زانی هەر کاتێک ڕێزیستەنس لەگەڵ current based on Ohm's law are inversely proportional. If you increase or decrease the resistance, then the current is gonna change in the circuit. So لێرە ئەم variable resistance-مان هەیە کە پێوترێ ڕیۆستات ئەتوانین لێرەیە resistance increase و decrease کەین. ئەو کاتی کە resistance increase و decrease کە لەناو ئەم کۆیلەیە change دروستە بێ، change لە current تا دروستە بێ. و هەر کاتێکیش change لە currentەکەیە دروست بوو لە ناو کۆیلەکەیە چی دروستە بێ؟ ئپسلۆن بۆیە پێوترێ self-induction لەبەری لەناو ئەم خودی ئەم کۆیلەیە ئپسلۆنەکە دروستە بێ. بۆچی ئەم حاڵەتە دروستە بێ جەماعەت؟ چونکە تۆ هەر کاتێک کە change لە current تا دروستەکەی، بۆ نمونە ئەمە کۆیلێکە کە هەتا ئەگەر بێت و change لەم خودی کۆیلەیە دروستکەی، ئەمە چێنجێکمان لە current تا دروست کرد، magnetic field change بێ لەبەرەوەی B لەگەڵ I directly proportionalن بەپێی ڕۆڵەکانی کۆیل بەپێی ڕۆڵەکانی سۆلینۆید. هەر کاتێک current change ببێ B change بێ، کە بیش change بوو خۆتان زانن magnetic flux change بێ لەبەری magnetic flux is AB cosine theta. When magnetic field in the circuit or in the coil is changed, then magnetic flux is gonna change. Based on Faraday's law, when magnetic flux is changed, then current is induced. لەبەر ئەو ریزنەیە لێرەیە کە current change بێتەوە هەر فێر بووی لە دەرزەکانی ڕابردووە یان مامۆستا پێیوتوی کە phi change بوو کە magnetic flux change بوو current induce بێ، ئپسلۆن induce بێ. ئەی باشە لێرە بۆچی current change بێت و ئپسلۆن دروستە بێ؟ لەبەری already کە current change بوو magnetic field change بێ، magnetic field change بوو magnetic flux change بێ، ئەو کاتە currentێک لێرەیە دروستە بێ لەناو خودی کۆیلەکە بۆیە پێوترێ self-induction. جا ئەم ئێڵە کە لە ڕوڵەکەی هەیە بۆ تۆ تازەیە، ئەمە وەکو پێم وتن بریتێ لە coefficient of self-induction و ئاگادار بە ئەمە یونیتێکی ئەم یونیتە زۆر گرنگە کە پێوترێ هێنری. ئاگادار بن ئەم هێنریش کۆمەڵی کوڤەلەنتی هەیە کە تۆزێکی تر باسیەکەین. تاوان ئەتوانین دیفاینی ئەم ئێڵە بکەین. ئەم ئێڵە هەرتوانین لە ڕوڵەکە خۆیەوە دیفاینیکەین بەپێی ئەم ڕوڵە ئێڵە کاتە چی؟ ئێڵە کاتە ئپسلۆن over delta I over delta T. یعنی ئەوەنی هەر بە کڕۆس پرۆدەکت ئەکە بتێ ئەڵ دۆزیتەوە بەم شێوازە دەرەچێ کاتە توانی هەر بەو شێوەیەش دیفاینیکەی L is the ratio of the electromotive force. ڕێشوەیەکە لە بینی چییە؟ electromotive force یان epsilon produced in a circuit by self-induction to the rate ڕێتێکی ترمان هەیە لە خوارەوە of change of the current producing it. یعنی ئەگەر epsilon divided delta I over delta T بکەم ئەتوانم
define coefficient of self-induction بکەم کە یونیتەکەی بریتێ لە چی بریتێ لە هێنری. طبعاً دواترە گەڕێمەوە سەر ئەم یونیتانی هێنری زۆر گرنگن هەنێکیان لە سێکشنی سێ ئەتوانین پێتان بڵێم لەکوێوە هاتوون بەس من هەر لەم سێکشنەیە پێتەڵێم ئەم ئیکوڤەلەنتانە لەکوێوە هاتوون ئاگادار بە هێنری ئیکوڤەلەنتە بەم یونیتانە ئەم شەش یونیتی کە لێرە بۆم نووسیویت و زۆر بەی ساڵ لە یونیتەکانی هێنری پرسیارێتەوە ئاگادار بن زۆر گرنگە تۆزێکی ترێمەوە سەر ئەو بابەتە و لەبەرەوەی کە تۆزێک لەمەوە پێشباسمان کرد لەبەرەوەی هەر چێنجێک لە کەرێنتە ریزڵتەکەی ئەوەیە چێنج لە مەگنەتیک فلەکسا دروستکە و ئێمە تێش گەیشتوین بەپی فارادای سلۆ دلتا فای ئۆڤەر دڵتاتی ئیپسلۆن دروستەکە و ئەمەش ئیکۆڵە بە ماینەس ئێل سێلف ئیندەکشن دڵتا ئای ئۆڤەر دڵتاتی باشە ئیپسلۆن ئەکاتە ئەمە بەپی فارادایلۆ بەپی سێلف ئیندەکشن ئەکاتە ئەمەوە هەر چێنجێک لە کەرێنتە چێنج لە مەگنەتیک فلەکسا دروستەکە کە ئاتاتوانم ئەم دوانەی ئیکۆڵکەم بەیەکتر بۆچی ئەم دوانەی ئیکۆڵەکەم بەیەکتر بۆی ڕوڵێکی تازە دروست بکەم کە ئیسفادەی لە یەکەین هەم بۆ یونیتەکان و هەم بۆ حلکردنی پرسیار لێرە ئەگەرم دوانەی کۆڵکەین بەیەکترم دڵتاتیانە ئەڕۆن و لەگەڵ دڵتاکان و ماینەسەکانی ژەڕۆن ئەوەی کە لەفتە بێ لە پرسیارەکە بریتێ لە چی بریتێ لە n phi which is equal to li طبعاً ئەمە ئەتوانی دووشتی پێ بدۆزیتەوە جگە لە یونیتەکان کە ئیشمان پێبێ ئەتوانیت بۆ نمونە coefficient of self-inductionی پێ بدۆزیتەوە which is n phi over i و ئەشتوانی مەگنەتیک فلەکسی پێ بدۆزیتەوە ئێستا پرسیارمانەیە مەگنەتیک فلەکسی پێ دۆزینەوە کاکاتە li over n یعنی تۆ توانین لە ڕێگەی ئەم ڕوڵەوە کە ئێستا دروستمان کرد ئەم دوو شتەیش کە هەمانە بیدۆزیتەوە ئەکرێ لە پرسیاری ترا بۆت بێتەوە بڵێ ئەم coefficient of self-induction دیپێند دەکات لەسەر چی coefficient of self-induction دیپێند دەکات لەسەر geometrical shape of the coil طبعاً بەپێی ئەمەش دەتوانین ڕوڵێکی تازەتان بۆ دروستکەم بۆی بزانی ئەم coefficient of self-induction دیپێند دەکات لەسەر چی ئەم ڕوڵەمان هەیە میو n square a over l ئەمە توانی بە مناڵیش لەبەری بکەی m(n)a over l و ئەگەر بۆ هاتەوە لە ئیمتیحانە coefficient of self-induction دیپێند دەکات لەسەر چی توانی بڵێ directly proportional لەگەڵ magnetic permeability which is 4 pi 10 to the power negative 7 in air and space and number of turn but be careful number of turn is square and area of the coil and it's inversely proportional to the length of the coil يعني ئەگەر کۆیلێکمانە بێ ئەمە لەنگسەکەی بێت لەگەڵ ئەم لەنگسەیە چۆنە لەگەڵ ئەم لەنگسەیە ئینڤەرسە بەڵام لەگەڵ ئەوانی سەرەوەی دایرەکتە پرسیارێکمان هەیە لە section review ئەڵێ which one is going to lead to higher coefficient of self-induction doubling the number of turn or doubling the cross-sectional area لەبەرەوەی لێرە coefficient of self-induction directly proportional لەگەڵ n square بەڵام directly proportional لەگەڵ area کەواتە کامیان دەبڵ بکەین ئەو زۆرترە بێ ئاگادار بن ئەگەر ئێنەکەمان دەبڵ بکەین یعنی ئەگەرێن بکەین بە 2 times ئەو کاتە L ئەبێ بە 4 time لەبەرەوەی ئەم ئێنە سکوێرە بەڵام ئەگەر ئێریاکە بکەین بە 2 time ئەو کاتە ئێڵەکە هەرە بێ بە چەند 2 time کاتە کە پرسیارێکی لەو بابەتەمان بۆ هاتەوە وتی doubling the number of turn or doubling the cross-sectional area which one is going to lead to high coefficient of self-induction ئێمە چی هەڵبژێنین number of turn-ەکان لەبەر چیش لەبەرەوەی کە سکوێرە کاتە تێگەیشتین کە ئەم ئێڵە لەگەڵ ئەمانە دایرەکتە و لەگەڵ ئێڵا چۆنە لەگەڵ ئێڵیشا ئینڤەرسە جابا بێمەوە سەر یونیتەکان یونیتی ئێمە سێ ڕوڵمان خوێن کە با بڵێن ئێڵی تیابوو وەکو بیرخستنەوەیەک چون هێنی ئیکوڤەلەنتە بە کۆمەڵی یونیت ئەمە یەکەمیان ئیپسلۆنی کردە ماینەس L بە باشتر بینوسین ماینەس L دڵتا I over دڵتاتی لەمەوە ئێڵمان دۆزیەوە کە کردە ئیپسلۆن over دڵتا I over دڵتاتی کە ئەتوانم ئەو دڵتاتیەش بەرمەسەرەوە ینی ئاواهی لێت دڵتا I دڵتاتی باشە بۆچی ئەمە موالێ کرد بۆی توی خوێندکار فێر ببیت کە یونیتەکان لە ڕێگەی ڕوڵەکانەوە بدۆزیتەوە تەوانەمی ئەڵای یونیتەکەی چی بوو یونیتەکەی هێنریە کاتە هێنری ئیکوڤەلەنتیشە بە ئەم یونیتانی کە لێرە باسیەکەین طبعاً بۆ یونیتەکان پێویست ناکەن نێگەتیڤەکان بنووسینەوە ئیپسلۆن یونیتەکەی چه یونیتەکەی ڤۆڵتە و دڵتاتی یونیتەکەی چه سێکەندە و دڵتاتیش چیە ئەمپێرە کاتە ئێستا ئێمە ئیکوڤەلەنت یونیتێکمان بۆ هێنری دۆزیەوە کە بریتێ لە ڤۆڵت سێکەند over ئەمپێر ئەمە یەکەم یونیتە لێرەیە کە دۆزیمانەوە هەمان یونیتەیانە ئاگادار یەک شت بە ئێمە جگە لەوەی کە لە سێکشنی سێجارێکی تر توانین ڕوڵەکانی هێنری پروف بکەین لە ڕێگەی سێلف ئیمپیدەنس و
capacitive impedance لە سێکشنی سێ بەڵام لێرەش بە پێی ئەوەی کە تۆ لە سێکشنی سێ ریلیشنێکت خوێندووە لە بینی پیرێد لەگەڵ فریکوێنسی کە پیرێد دەکاتە 1/f واتە سێکند ئەکاتە 1/هرتز ئەتوانم لە بری ئەم سێکندە 1/هرتز بنووسم ئەو کاتە ڕوڵێکی تر دروستەکەم بۆ هێنری کە ڤۆلت ئامپێر ئۆڤەر هرتزە هەنی سێکندەکەم کرد بە 1/هرتز ئەمە ڕۆڵی دووەمیان و لە ئۆمسلۆشەوە ئۆمسلۆی کردە چی؟ ئەی کردە V/I یان ئیپسلۆن/I ئەم ڕیزستانسای خۆتەزانی بە ئۆم مێژەرەکرێ و ئیپسلۆنەکەشمانەیە ڤۆلتە و ئایش ئەمپێرە یعنی هەموو ڤۆلت لەسەر ئەمپێرێک ئەتوانی بکەی بە ئۆم چونکە ڤۆلت دیڤایدی ئەمپێرێکی کاتە ئۆم لێرە ڤۆلت لەسەر ئەمپێرم هەیە بەڵێ کاتە ڤۆلت دیڤایدی ئەمپێری کە ئۆم دەرەچێت تایمی سێکند کاتە ئۆم سێکند it's also equivalent to Henry لێرەشا ڤۆلت ئۆڤەر ئەمپێرم هەیە کە ئەما کاتە ئۆم بەس هێرتزەکە لە ژێرەوەی هێرتزەکەش هێنمە خوارەوە کاتە توانیم دوو یونیتی تر هەر لەو ڕوڵانی کە پێشتر خوێندومەوەکو پێشم و تێتوانین لە سێکشنی سێژدارێک ترەمانە پروف بکەیتەوە و ئینشەڵا هەر لەو کاتە بیرتانە خەمەوە ئەمە چوار یونتمان تا ئەم لەحزەیە دۆزیوەتەوە کە لە ڕێگەی ئەو ڕوڵانی کە پێشتر باسمان کرد کە یگوفەلەنتن بە هێنری و احتیمالی هەیە لە ئیمتحانە بە دوو شێواز بێتەوە کە ئێستا دوو شێوازەکەت پێڵم ئەم دوو یونیتی تر ماوە ئەم دوو یونیتی تر ئەتوانین لەم ڕوڵەی کە تۆزێک لەمەوە پێش بۆم پروف کردن وتم n-phi ئەکاتە li لەمەوە ئەگەر L بدۆزینەوە ئەکاتە چی؟ ئەکاتە n-phi/I n-phi/I ئەمە unity coefficient of self-induction ئەم لا ئیکۆڵە بۆ لا کاتە unity ئەم لا هێنریە کاتە هێنری ئیکوڤەلەنتە بۆ بەریش باشە ئێمە پێشتر فێر بووین کە unity phi بریتە لە وێبەر ئەمە لە چاپتەری 5 و ئایش ئەمپێرە کاتە وێبەر ئۆڤەر ئەمپێریش دیسان یونیتێکی ترەکە ئیکوڤەلەنتە بە هێنری و ئاگادار بە وێبەر خۆشیە کاتە تسلا میتر سکوێر ئۆڤەر ئەمپێر لەبەری فای ئەکاتە AB کۆساین سێتە ئەیەکە میتر سکوێرە بیەکەش تسلا کاتە تسلا میتر سکوێر ئۆڤەر ئەمپێر هەمانش ئیکوڤەلەنتە بە هێنری کاتە هەشش یونیتەکەمان لە ڕێگەی ئەم ڕوڵانەوە پروف کرد بۆی توی خوێندکارەکە هەریشێک لەمانەت بیر چۆ بزانیت ئیکوڤەلەنتەکانی چی ئەمەش دوو یونیتەکەی تر کە پێم وتن لەکوێوە هاتووە ئاگادار یەخشت بە احتیمالێ بە دوو ڕێگا ئەم یونیتانە بێتەوە بۆ نمونە بڵێ which of the following is equivalent to Henry سیانیانە دباتێ بڵێ all of them یان احتیمالی یەکێک لەو ڕوڵانە ڕاست بێت all of them میشی تیابێ بۆی تۆ confuse بی لەو بینەیە بەڵام تۆ لە ڕێگەی ڕوڵەکانەوە ئیشەڵا قەت بیرت ناچێتەوە بزانی این کەیز یەکێک لەمانەت بیر چۆ تۆ بتوانین لە ڕێگەی ڕوڵەکانەوە وەڵامە ڕاستەکەت دەست بکەوێتەوە ئەکرێت لە ڕێگەی شتێکی تریشەوە بێتەوە بۆ من لێرە یا پێت بڵێ ئۆم ئیکوڤەلەنتە بەچی ئۆم لە پرسیارەکەی پێت بڵێ ئۆم ئیکۆڵە بەچی ئۆم ئەگەر لێرەوە بیکێدەکاتە هرتز تایمز هێنری باشە ئەکاتە هرتز تایمی هێنری یاخود ئەتوانین بڵین ئۆم ئەکاتە چی ئەکاتە هێنری ئۆڤەر سێکند یعنی ئەگەر بۆت هاتەوە ئەسامە هەر لەم دوو ڕوڵەوە وەرمان کرد باشە ئەکرێت داوای ئیکوڤەلەنتی ئۆمت لێ بکە کە پێشتر لە بەکەلۆری هاتوتۆ توانی بەم دوو تەریقەیە پروفی کەیت و ئاگاداری یەکشی تریش بن لێرەیە ئەمە پێشتریش وەکو پێمتن لە بەکەلۆری هاتوتۆ ئەمەش جارێکتر ئەتوانین پروفی کەینەوە لە سێکشنی سێ ئیشەڵا لێت تێک ناچێت ئیتر ئەمە ڕێگایەک ئەمە ڕێگایشتر ئەتر لەو ڕێگانە ئیشەڵا تێپەڕ ناکات و ئەگەر بێتەوە ئیشەڵا بتوانین نمرەی باش بەدەست بهێنی با پرسیار هەلکەین لەسەر self-induction کە ئەگەر ئەم پرسیاری سامپل پرۆبلمە بێتەوە بێگومان داوای ئەو هەموو هەناونە ناکات چونکە لێرە هەناونمان زۆرە بەڵام احتیمالێ داوای ئەناونێ بکات و بتوانی لە پرسیارەکە بە ئاسانی بیدۆزیتەوە سامپل پرۆبلممان هەیە 6A سامپل پرۆبلمی 6A چیەڵێت ئەن ئێر سۆلینۆید بۆچی وتێتی ئێر سۆلینۆید بۆی مەگنەتیک پێرمەبڵەتی بە چەند دابنی مەگنەتیک پێرمەبڵەتی بە 4π 10⁻⁷ دابنی چونکە ئەم ڤالیۆ کۆنستانتە لە ئێر و سپەیسە بۆیە لێرە وتێتی ئێر سۆلینۆید باشە of length 10 سنتیمتر لێرە لەنگسمانەیە ئەم لەنگسە 10 سنتیمترە باشە ئەمە 10 سنتیمتر ئاگادار بەما کاتە 0.1 میتر چونکە بێ کنڤرتیکەی and cross sectional area of 25 سنتیمتر سکوێر ئەمە ئێریای یاویتە 25 سنتیمتر سکوێر ئاگادار بن دیسان ئەمەش سنتیمترە ئەبێ کنڤرتیکەی چۆن سنتیمتر سکوێر کنڤرت کەم بۆ میتر سکوێر دەرزی پێشوو پێم وتن تایمی 10⁻⁴ یەکەین ئەما کاتە میتر سکوێر بزانین چی تریاوە لە پرسیارەکە
and 400 turn. Number turn يا 400 is traversed by a current of 4 ampere. على current PR هم current چنك PR 4 ampere. Okay. بس يعني كده داوي check calculate the magnetic flux. داوي phi يا جماعة. داوي phi. To remember phi is AB cosine theta based on chapter 5. area man هي بس magnetic field هنا أبوي magnetic field ندوزيته برجعيتر. إما رولة كتير ما خوين بوي phi في بدوزيته. كأمر الله بو n phi is equal to li. بيش ممكن أمر الله تواني phi بدوزيته. كاتل مو phi كاتل شيء كاتل li over n. هكذا قد بين I man هي لبرسيارة كأو n إيش given بس l given يعني كمان l بدوز مو بأسانية توانم magnetic flux بدوز مو كلا برسيارة كا داوي كردو. أي شون بتوانم l بدوز مو l دورو ليتر ما خوين بلام أمر لي كباسم كرد mu n square a over l همو given كان معناهن magnetic permeability number of turn area and length كاتل أمر يجيو تواني بأسانية شي بدوزينو l بدوزينو. Magnetic permeability I got the 4 pi 10 to power negative 7 and number of turns 400 square and area is 25 10 to power negative 4 divided by 0.1 and L will be equal to 5.03 10 to power negative 3 Henry. L ما ندوزيو جماعة. إذا L دوزينو أتوانين لرولي فاي كده بنين شونجا هموش تجيفنا وسبع ثانية أتوانم 5 دوزمو فاي كاتا شي أكاتا Li over n L mando 0 to 5.03 10 to power negative 3 times current which is 4 divided by n which is 400 and this is 5 10 to power negative 5 Weber or Tesla meter square. أما داواكارية كمي برسيارة كبو احتمالي إلا بكالوريتها داوي 5 كابو يبزاني تواني إلا كبدوزيتو والله أم برسيارة أناوني تليشيتها لبرسيارة كالتي if the current is reversed current يعني reverse reverse يعني عكس بيتو لتشتكى عكس بيتو لدايركشنه كاتخوي يكم جار current كيكا هم عم بو 4 أمبير بو if the current is reversed يعني بيبقى بمنين كتب 4 أمبير يعني كباسي ريفرس يكري يعني دايركشن كريفرس بو لتنة كريفرس بو تايم يا during 0.1 second لما دلتاتي 0.1 second ده so بسيارك داوي تشيكا find the induced EMF داوي إبسلونك أوكي شون إبسلون دوز أكر change مان هبيلا كرنتا يكم موضوع مان أو بود مان إبسلون يعني self-induction is a process of creating EMF in a circuit due to the variation of its own current لبري كرنتا كتشينج بوفرزان ودلتاتي شيارة كتو أنا مرولكي خومان بكار بينين هر كاتي تشينج لكرنتا هبو داوي إبسلوني كد تو تواني بام رجايا بيدوزي تواني باش إبسلون معناه L مان دوزيو بيش سرو L يكد 5.03 10 to power negative 3 times همش خوت أنا زان نكات I final minus I initial I final لكم negative 4 I initial لكم 4 ودلتاتي كش 0.1 negative 4 minus negative 4 كات negative 8 negative 8 لقلم negative 5 ما بيبقى positive وريزلتي أخيبر زان كات 0.4 volts هميش يقبل برسيارة كان ك جيفني زوربو وبرسياري كي آساني شاكر بتواني رولا كان بآساني بدوزيتو برسياري practice كمانه practice 6A practice 6A question number 1 it's very easy but it's very important the electric current grows in a circuit from 0 to 10 ampere يعني هكذا قد من اللي current change بو ل 0 ampere بوبا 10 ampere. So if current is changed in a circuit, remember that EMF is produced. Okay. During 0.1 seconds يعني current يعني change لما هو كان كارويا 0.1 second. If the coefficient of self-induction of the circuit is 0.02 Henry, أما إلي شياوة which is 0.02 Henry, so expect يشيكي change معناه لكرنت دلتا تي معناه L معناه حتما دا إبسلونك. So calculate the induced EMF. Dai epsilon kabarazan. Epsilon chom does easiest question ever. That's minus L delta I over delta T. And remember that delta I means I final minus I initial over delta T. Okay, epsilon
is negative. That's 0.02 Henry. Okay. I final is 10 minus 0 divided by 0.1, and the final answer is negative 2 volts. So ئەم پرسیارەش لە بەکەلۆری هاتوتەوە کە بە ئاسانی توانی 2 دەرەجە بەدەست بهێنیت لە پرسیارەکانە. Question number 2 already جوابمان نایەوە پێشتر. ئەڵێ which one leads to higher increase in the coefficient of self-induction of a solenoid, doubling the number of turn or doubling the cross-sectional area. من پێم وتم L directە لەگەڵ N square و directە لەگەڵ area. So if you increase the area, then coefficient of self-induction increases. But if you double the area, L became double. But if you double the number of turn, then L became 4 times. So which one leads to higher coefficient of self-induction? Of course, number of turn. Okay. Question B2 معنی لە chapter review. If the number of turn of a coil is doubled by winding another layer of turn above the original one and in the same direction, what happened to the coefficient of self-induction? Emma وتمان L لقل in square directa. So أجر أم double بكين جماعات أجر أم double بكين أو كاتا ديارة معلومة يلا كتشيليت يلا increased by 4 times أمشي كلا برسياراني كلا براكتيسكيا خيرمان. أخير موضوع لم سكت شنو eddy current معناها مثلا eddy current هي application كاني chain source كيتشيا. Eddy current are circular induced current within a conducting material. عقدار بن عم circular بينا سنو eddy current قوي eddy يعني تقريبا اشتكيها circular بمعنايد are circular induced current هاوكو أم رسمي دراها شيء بكي circular كلا conducting material دروسه بيت بوشي conductor لسرتاي chapter كاوت مان conductor free charge تيا لسر insulator ومعنى current induce نابه transfer نابه كاتا ام eddy current وكو definition كي عقداري بنكر بوت هاتوا are circular induced current within a conducting material. طبعا source كشي electromagnetic induction يعني تو لرجي magnetic تواني electricity induced كي electromagnetic induction شيبو وتمان is a process of creating a current due to changing the magnetic flux. كاتك metallic بونمونا ل now field دكا بجولت ياخد أجر magnetic لmetallic نزيك كينو أجر metallic به خود أنا زانن كأم magnetic field يا magnetic field كان لنور صوتشن بو south كتو أما نزيك يكيتو يعني بعكسه metallic نزيك كيتو لما change the magnetic flux هادروس به كchange the magnetic flux هادروس بو current دروس به خو current لنا magnetic هادروس نابه current لسر metallic دروس به شيء بكي چونه circular بو يبيوتشي بو يبيوتشي eddy current باش هم بيوتشي eddy current application كاني چين طبعا سي application ينزور بي صال application كاني eddy current زوريته هي شغله application كان لا فرناء furnace أما أوكو option A option B car brake system معناها و detecting metal معناها ل port underground كان احتمال هرسي option كتباتي بلاي all of them كبيشتر بو شوازة هاتوتو أجر لم سي option بدربو لبري لكتباني علي ما بجيره بلام أمس أنا زور جرينجنا معناه الابليكيشن كاني eddy current و disadvantage معناه توانين disadvantage كاني شي بس كين لبري زور بي زور يوم mechanical energy ليرة convertible بو internal energy بو heat يعني part شي أم current كإنديوس به أجاره بو heat كاما وكو disadvantage توانين بكاري بينين بلام زيادة application كان لقل definition كأ جرينجنو أقداري من هاتشين السادس section review شاشيك كهنك برسياريان دوباره محاولة كم بخيراي باسيب كم a circular current loop made of flexible wire is located in a magnetic field circuitic معناها باشا لأنه field كادان راد describe three-way EMF can be induced in the loop هم بيشتر باس معنك شلون create current induced كين من شوارع قاشم بيوتن لبريسيا أتواني أم circuit moving into or out the magnetic field or you can rotate the field inside the magnetic field or you can change the intensity or direction of the magnetic field and then by this process you can create EMF in the circuit. أما كليرة همانا بابلين لينز لويا هروكو دوباره كلام section review برسياري دوم بحاول كم يشك لم لمعنات فيبلم
magnetic معناه ئەمە نۆرس و ساوسە ئەمە پرسیاری بە کەلۆریش بێتەوە بە مەم شێوازە ڕسمێک دەهاتێ شێوازی هەڵکردنی کۆیلەکە هەلێرەوە بۆ سەرەوەیە بەم شێوازە. So here we have resistance. A bar magnet is positioned near a coil of wire. Okay, لەم حاڵەتانە فیگەرەکە تەیاتێ بە فیکر بات. What is the direction of the current in the resistor when the magnet is moved to the left as in A or to the right as in B. باشە لە حاڵەتی A ئەڵێ ئەگەر ماگنێتەکە بەرەو لێفت بچوڵێت بۆ ئەم ڕسمی کە هەمانە. That means the magnet is moving away. When a magnet is moving away, remember, and I told you before, the attraction force is produced because the magnetic field of the induced current is in the opposite direction. So try to attract the magnet in order to obey the conservation of energy. So بۆی ئەتراکتیکە ئەم لایە مەپروز وایە ئەم لای کۆیلەکە ببێ بە ساوس ئێرە ببێ بە نۆرس. And then we use right hand rule in order to find the direction of the induced current. So this is how we can use the right hand rule. Your thumb is toward the north of the field and current goes up behind the coil and goes down in front of the coil. أبو شويكة كردوا على بيشتوتة سرو لبيشوية تخوارو يعني رأيت تسرو لدي بيشوية تخوارو هجا فولو يمكن بمشي هذا درجة. So current كله شو أشبوكه ل left أو أشبو right لحالتي دوم يعني if you move the magnet to the right أو كاتا current كه عكس بيته بهمان process. Question same وكو برسيارة ما حل كرت هر ليرة جيفنا كان دياري كين ليرة نمبري تيرنيا 256 تيرنا cross sectional area ياوا cross sectional area كمان تانيكا 0.025 meter square is placed in a uniform external field. Strength magnetic field ياوا 0.25 Tesla أما B initial so that the plane of the coil is perpendicular to the field. I must remember that cosine is 0 and cosine 0 is 1. The coil is pulled steady out. When the field and the coil is pulled steady out, remember that B final is 0 in time initial طبعا in 0.75 seconds. Find the average induced EMF. أما اللي رأي أبو كوشني سيام then هاتشي يكين رولا كداني إنه minus NA cosine theta B final minus B initial over delta T. بوشي B كم change كده ولا بري B change و B initial و final هي رقم كان داني إنه that's 256 and area is 0.0025 times cosine 0 is 1, B final is 0 and B initial is 0.25 over 0.75 and the final answer is 0.21 volt and the result is positive because B initial is greater than B final. And the last question in this section is critical thinking. We have electric guitar strings are made of ferromagnetic material that can be magnetized. The string lies closely perpendicular to the coil of wire. Inside the coil are permanent magnet. Okay. So that magnetized the segment of the string overhead. Using this arrangement, explain how the vibration of the plugged string produce an electrical signal at the same frequency as the vibration of the string. طبعا أما جيتاري كهربائية هنا جيتاري كهربائية خوتانا زانن أما magnetized string جيتيا كاتك أم magnetized string vibrateكا طبعا كمagnetised string كvibrate كرت magnetic field change به لقال كويلكا چونك تو string كا vibrate بيكي now field كيشا change بيت now field كيشا vibrate كا أما change دروسة على field كا بجوري كويلكا كfield is change بو then magnetic يعني EMF is produced KMF is produced بو current induce به أو currentش match the frequency and amplitude of the sound produced by the vibrating string. So when the string is vibrate, the magnetic field is going to change these results to induce an EMF, and this EMF match the frequency and amplitude of the source. And this is the end of section 1. هو دارم سلطان لود قرتبت إن شاء الله لدرزكاني دهات وترا بديتيل sectioni
دوو سێش باس دەکەین و بەو هیوایە بتوانین خزمەتێکی بچووک بێ خوێندکار بکەین. کاتیش خۆش.